ئەمڕۆ مامۆستایانی گوندەکان لە سنووری بەڕێوەبەرایەتی پەروەردەی گرمیان دەستیان بە وەرگرتنی فۆرمی خۆگواستنەوە کرد لە گوندەکانەوە بۆ نێو شار. مامۆستایان ئەمساڵ بەهۆی نەبوونی موچە بۆ پێدانی کرێی ئۆتۆمبیل لە ساڵانی دیکە زیاتر خواستیانە سەر خۆگواستنەوەیە لە گوندەکانەوە بۆ نێو شار. من وەکو مامۆستایەکە لە دوورترین شوێنی گەرمیان لە قوتابخانەی کوردەمیری ئەحمەد نزیکەی 70 کیلۆمەتر دوورە لە ناوەندی شارەوە و نزیکەی 3 ساڵە دەوام بکەم و نەکەر من زۆربەی مامۆستاکانم کێشەیان هەیە و لەم کاتیش کە قەیرانی بەنزین و بێموچەی هەیە، یعنی مامۆستا ناتوانێت کرێی خانوو بدات لە یەکشۆ، یعنی 180,000 یا 150,000 بدات بە کرێی سەیارە، ئەمە زۆرە. وەڵا زۆر زۆر دوورە، سەعاتێک ڕۆین و سەعاتێک ینەوە، جاتەکەشمان خۆڵە، دنیا گەرمە، بێمەعاشیە، کرێی سەیارەشمان زۆر زۆر لێوەرەگرن ئێستا، چونکە بەنزین گران بووە. من خزمەتم 5 ساڵە، ئەم 5 ساڵە هەر لە ئەوایی تەواوم کردێ، 3 ساڵی لە میوەکە بووم، ئەمە 3 ساڵی گەلە جاڵانی ڕۆغزاییم. ئێستا هاتمە داوای استماری فۆرمی نەقڵ بکەم، خۆدا نەزانن بێمەعاشیە و خەڵک منالدارین و ئاوایی زووە دوورە، کراسارێشی زۆرە. ساعت و 20 دقیقه روم و ساعت و 20 دقیقه گریم و معاشی شنی و دنیا جوگیشی خود هنه زنن گرمه. پرورده کلار، امسال با آماده بون یکیتی مامستایانی کردستان پروسی گواستنوی مامستایان لگونده و بوشار انجام داده. هاوکات هیچ چارسر کیشی پینیه با گرفتی گرانی او اتومبیلانی کتایبتن با گواستنوی مامستایانی گونده کن. ئێمە ئەمساڵ لەبەروی دامەزراندن نیە و نایشتوانین دیهاتەکان چۆڵ بکەین. کۆمەڵێک ڕێوشوێنمان گرتووە بەر لەوانە فۆرمێکمان ئامادە کردووە بۆی ئەو بڕیاری گواستنەوە کە ئەدرێ مەحسوبێت و مەنسوبێتی تیانەبێ سەر جەم تەرەفەکان تیا بەشدار بن. بۆ نمونە گەر مامۆستایەک داهی گواستنەوە بکا سەرەتا لەناو فۆرمەکەی ئاماژەبەوە دەکرێت کە ئەو بڕێوەری مامۆستا کە بەڕێوەری ڕاستەوخۆیەتی ئەبێ ڕای هەبێ لەسەر گواستنەوەی ئەم مامۆستایە تا چێنێ گواستنەوەکەی شاغر و کێشە بە قوتابخانەکە دروستەکە. دواتر ئەو قوتابخانەیە کە ئەو مامۆستا داوایەکە ئەبێت بە هەمان شێوە بەڕێوەری قوتابخانەی دووهم کە ڕای هەبێ ئایا شوێنی شاغر هەیە بۆ ئەم مامۆستا، حسەی تەواو هەیە ئەم مامۆستا بتوانێت لە ئەو جێگیر ببێ. لە هەمان کاتە داوامان لە یەکێتی مامۆستایانیش کردووە کە چاودێ لەسەر پرۆسەکە هەبن بۆ ئەوی کۆمەڵێک تەرەف بەشدار بن لەم بڕیارانە بۆی ناحەقی دەرحەق مامۆستایان دەکرێت. ئەمە دوو ساڵە بەرگرانیەکی زۆر گەورە کەوتووە سەر سەرجەم مامۆستایان. ئەو موچەی کە هەیە نادیارە نیوەی بگرە زیاتریش سەبارەت تایبەت بەو مامۆستایانی کە گرێبەستن بەشی کرێی هاتوچۆکانیان ناکا. بەڵام بە حەقت لە ئێمە هیچ چارەسەرێک نییە بۆ یە پار ساڵ داوامە لە قایمخامەتی قەزای کەرار کرد. ئەگەر بکرێ ئەو نرخەی کە دانراوە بۆ تاکسی و پاس لەناو شارەکە نرخی لیتر مەزین 500 دینارە بکرێ بە هەمان شێوە بۆ ئەو پاسانی کە مامۆستا گواستنەوە بۆ مامۆستایان کردن بەو نرخە دابین بکرێ بۆی باشسووکێک لەسەر بژێوی ژیانی مامۆستایان دروست بکەین. ئەگەر ساڵانی ڕابردوو مامۆستای گوندەکان تەنیا لە بەردووری ڕێگاوبانەکان داوای هاتنە نێو شاریان کردبێ، ئەوە دوو ساڵە بەهۆی نەبوونی موچە و بەهۆی نەبوونی پارە بۆ کرێی هاتوچۆ مامۆستایانی گوند زیاتر خواستیانە سەرەوەیە کە بێنە شارەکان. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا.